دەچینەوە سەردەمی جارانی سلێمانی کە چۆن ئەم شارە جێگەی ژیان دۆستی و کۆمەڵایەتی بوو. یادەوەریەکان زۆرن لە نمونەی ئەم ماڵەی سۆفی کەریمی سەڕاج کە لە قوشبن و دەلاقە و سەرخان و ژێرخانی دەیان یادەوەری دەیان چیرۆک خۆیان مەڵاس داوە. لەگەڵ ئەکرەم عوسمان کەسایەتی سلێمانی قسە دەکەم ئەو دەڵێت وەختی خۆی لەم شارە هەر ڕێبوارێک هەر غەریبێک هاتبێت وەک خانەخوێ ڕێزی لێگیراوە. ئەم شارە دڵگەورەیە لێبوردەشی زۆر بوو کەسێک لە شوێنێک بمایەتەوە بۆ نمونە لە مزگەوتێک بمایەتەوە کە بیانزانیایە غەریبە دە کەس پێی ئەگوو کاکە ئەبێ بێیتەوە لەگەڵ من وەرەوە لەگەڵ من ئەوە نەبوو بەجێی بێڵن لە مزگەوتا. سلێمانی ئەتوانم بڵێم نە بە نە بە دڵ نە بە چاوی بینین هیچ شتێک تەعبیر ناکرێ بۆ سلێمانی تەنها ئەوە نەبێ کە خۆم کەم بە قوربانی. سەبیحە خانی ژنێکی قەیمی شارە، ئەو کاتانە باس دەکات کە کاسە و دراوسێیەتی هەبوو، دراوسێکان خواردنیان بۆ یەکتر دەبرد، ژیان ئارامتر بوو، خۆشتر بوو. جاران زۆر زۆری فەرق بوو لەگەڵ ئێستایا جاران هەموو دراوسێ بەیەکەوە بوو لە وەکو کوردەواری ئەڵێ لە شین و شاییە بەیەکەوە بوون لە تەعزیەکانە هەموو یارمەتی یەکیانە لە جەژنەکانە هەموو بەیەکەوەن سەردانی یەکیانە کرد لە کاتی مناڵ بوونا شەو دانیشتن یەشکیانە گرد خواردنێکە لێ نا بە نەوعێ بوو ئەو بر بۆ دراوسێکانێ پێیانە وت کاسە و دراوسیە ئەویش خواردنێکی لێ ئەنا بۆ تۆ یەیهێنایەوە ئەو خواردنەی کە تۆ حەزت لێی بوو ئەو لێی نابوو بۆ تۆ یەیهێنایتە بیری جەژنەکانی یەکەم جەژنەکانی زۆر زۆر جیاوازتر بوو هەموو سەردانی یەکمانە کردەمەوە چوین بۆ لای یەک بەڕاستی زۆری فەرق بوو لەگەڵ ئێستا. ساڵ دێ و ساڵ دەڕوات سلێمانیش هەر بە گەنجی دەمێنێتەوە. ئەم شارە هەر باڵا دەکات لە هیچ جێگەیەک ناچێت چون ئێرە سلێمانییە شارە حەیاتەکە. ئاوەڕ عەلی گەلی کوردستان سلێمانی.